25 ی تشرینی دووەمی هەموو ساڵێک هەڵمەتی نیشتیمانی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان لە سەرتاسەری هەرێمی کوردستان دەست پێدەکات کە بۆ ماوەی 16 ڕۆژ بەردەوام دەبێت. بەڕێوەبەری توندوتیژی دژی ژنان لە سۆران ڕایدەگەیەنێت، خێزان لە هەرێمی کوردستان لەژێر مەترسیدایە بەهۆی زۆربوونی توندوتیژی بەرامبەریان. هاوڵاتیان ئاگادار بکەنە کەوا توندوتیژی خێزان ڕۆژ لە دوای ڕۆژ بەرەو زیان بچیت و ئەگەر وا بڕۆتن دەزگای خێزان لە هەرێمی کوردستان بە شێوەی گشتی لە مەترسی لە ئەجندایەکی خراپدایە. لە بیداتی ساڵەوە تا 25 11 ئەم ساڵ کۆی گشتی 234 کێشە هەبووە، ئەو کێشانە کەوا لە ژێر لێکۆڵینەوە 131 کێشەیە، ئەو کێشانە کەوا داخران 73 کێشەنە، ئەو کێشانە کەوا ڕەوانەی دادگای تایبەمەند کراون و تاوانە بوونە 30 کێشە بوونە، سووتان 27 حاڵەت تۆمار کراوە کە 9 حاڵەت لە ساڵی ڕابردوو زیاترە، خۆخنکاندن 2 حاڵەت بووە، خۆکوشتن 2 حاڵەت بووە، کوشتن 1 حاڵەت بووە، دەستدرێژی سێکسی 7 حاڵەت بووە، ئەو ئافرەتانەی کەوا ڕەوانەی شێتار کراون یان ڕەوانەی بەشی گرتن و گواستنەوەی سۆران کراون 11 حاڵەت بووە و بە شێوەیەکی گشتی 21 لیژنەی ئاشتەوایی لە بەرێوەبردنی بەرەنگاربوونەوەی توندوتیژی ئافرەتانی سۆران لەگەڵ مەحکەمەی سۆران ئەنجام دراوە. لە ئاینی پیرۆزی ئیسلام گرنگیەکی تایبەت بە ئافرەت دراوە و لە چەندان ئایەت و فەرموودە باسی کراوە و زۆرجاریش بە ناڕەوا بۆ لێدانی ئاینی پیرۆزی ئیسلام لەلایەن عەلمانیەکانەوە پەنجەی تۆمەت بۆ ئیسلام درێژ دەکرێت و ئیسلام بە سەرچاوەی توندوتیژی دژی ئافرەتان دادەنێن. مامۆستایەکی ئاینیش دەڵێت ئافرەت ڕێز و پلە و پایەکی زۆری هەیە و ئیسلام ڕێز و پلە و پای زۆری بۆ داناوە. دیارە یانی 25 ی 11 لە هەموو ساڵێکی کراوە بە موناسەبەیەک بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان و لەو بابەتەیدا ئەمە وەک شیعار و وەک دروشم شتێکی پیرۆزە کەوا هەموومان هەوڵ بدەین بۆ ئەوەی کەوا ئافرەت کەوا نیوەی کۆمەڵە و داچی نیوەکەی تریشە کەوا پایەی خۆی پێ بدرێ و قەدر و حورمەت و ڕێزی خۆی بگیرێ و غەدری لێ نەکرێ. بەڵام لە ڕووی واقعی ژێر دروشمەکەیدا کەوا هەندێک جاران بەلای ئیسلامدا دەچێتەوە ئەوە جێگای نیگەرانییە کەوا ئیسلام لەو بابەتەیدا موستەهدەف بێ یانەخوا پەنجە بۆ ئەو درێژ بکرێ کەوا ئەو یانی بەشێکی لەو مەسئولیەتەی هەیە کەوا ئەو حاڵەتە بەرپا دەکرێ ئەوەیان هیچ حەقیقەت و وجودی نییە بەڵکو تۆمەتێکە یان لە نەشارەزایی هاتیە دەربارەی دینی یانە غەڕەزێک لە ناو دڵیدا هەیە بۆ مەبەستێکی تایبەت ئەو شتە بەرز دەکرێتەوە. ئەگەر بێت و تەماشای فقهی ئیسلامیش بکەین لە ڕووی واجبات و تەکلیف ولهن مثل الذی علیهن بالمعروف حقوق و واجبات چۆن بۆ ژنان هەیە بۆ پیاوانیش هەیە چۆن تەکلیف لەسەر پیاو هەیە و حقوقیشی هەیە عەینەن تەکلیف لەسەر ژنانیش هەیە و هەروەها مافیشیان هەیە. ئێمە زۆر ئیحسایاتی زۆر غەریبمان هەیە لەسەر هەندێک کە زۆر توندوتیژی دژی ئافرەتان دەکرێت لە ئەمریکا 6 ملیۆن ژن ساڵانە لێی دەدرێ 4000یان لێدا دەمرن لە جێیەکی وەکو پاریس ساڵانە 2 ملیۆن ئافرەت لێی دەدرێت، لە جێیەکی وەکو کەنەدا 8 ملیۆن ئافرەت ساڵانە لێی دەدرێت لە تەڕەف پیاوەکانی. ئەوان ئەو حاڵەتەی خۆیان کە تووشی ئەو وەزعەی بووینە لە نەتیجەی بێ دینی، لە نەتیجەی بێ مەبدەئی، ئەوە ئیسقات کرایە بۆ سەر عالەمی ئیسلامیش کە ئەنەما ئەمەش وەکو وانیە، نەخێر لە ناو عالەمی ئیسلامی ئەو ڕێژانە نییە. هەموومان ئەزانین پێشکەوتنی هەموو کۆمەڵگایەک پەیوەستە بە ڕێزگرتن لە مافی ئافرەت، لە مافی مرۆڤ، لە مافی منداڵ. بە دڵنیاییشەوە لە ڕابردوودا مامۆستایانی ئایینی لە هۆشیارکردنەوەی کۆمەڵگا ڕۆڵی دیاریان هەبووە، ئەمساڵیش درێژە پێدەری ئەو پەیامە ئەبن کە لە ڕابردوو هەیانە. بەپێی ئامارە جیهانییەکان، زۆرترین ڕێژەی توندوتیژی کەوا دژی ژنان دەکرێت لەو وڵاتانەیە کەوا ئیسلام نین، ئەمەش سەلمێنەری ئەوەیە کەوا ئایینی پیرۆزی ئیسلام ڕێز و پلە و پایەی تایبەتی بە ئافرەت داوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.